ئەی تۆبە لە دەس ڕۆژی فیراق و شەوی هیجران وەی ڕۆ لە هەرا و کەشمەکەشی ساعەتی حیرمان هەر خۆزگە بە پارم لە فیراقی غەمی یارم هەر چاوەنواڕم لە نیگای دیدە غەزالان. جاران بوو کە ماڵم دەچوو باقی بوو کەماڵم ئەم جارە بە جارێ سەر و ماڵم چوو بە تاڵان. تا سونبلی زوڵفت بووە پەرژینی گوڵی ڕووت نەمدیوە لە دەروێشەوە عیشوە و خەت و خاڵان. بۆ سەبزەی نەوخیزی خەتی لالە ڕوخانم هەوری خەفەتم حازرە بۆ دیدەی گریان. خونچەی ئەمەلم چونکە نەپشکوتووە ئەمساڵ بولبول بە دڵم دەبێژێ کە سەت خۆزگە بە ساڵان. تۆ تاری سەری زوڵف و منیش ئەشکی بە حەسرەت خۆش بەیەکا ڕشتەی دام و دانە و مەرجان. قەترەی عارەقی شینم بەرگی گوڵی ڕووت بوو ئەمزانی کە مەرجانە لەسەر لەعلی بەدەخشان. تا ڕشتەی زوڵفت بووە دامی دڵی مەیلم مەجنوونی دیجەیلم لە هەموو قەومی هەراسان. جەرگم بە دەمی تیغی برۆت ببڕە بە شەرتێ بدروی بە تەلی زوڵف و بە تای سوژنی موژگان لەو چاکە کەوا دیومە کەوا چاکی دو گیرفان گیرفانی دەروونم بە خەیاڵ پڕ بوو لە عیرفان. دڵ بۆیە سەودای بووەوە زوو لە خەتی تۆ مناڵ بوو کە فێر بوو لە خەتی لەوحەی جانان تا ئاینەی حوسنی لە خەتی مەسحەفی ڕووت خواند ساحیب سەواد و خەتە ناتیق بوو بە قورعان تەشریحی خەیاڵی فەلەک الاعظەمی وەجهت تەسویری بە بێ کۆی زەقەنت نایەتە ویجدان خاڵت لە ڕوخت نوقتەیە بۆ مەرکەزی عالەم زوڵفی وەکو قەترەت بە کۆشش هاتنە جەولان بۆ مەتڵەعی بورجی قەمەر و شەمسی جەماڵت کەوتۆتە ڕەسەد خانەی نیو چاهی زەنەخدان وەک مەنعی منی کرد لە تەوافی حەرەمی ڕووت سا ڕەبی لە ئیمان بێ سەرداری لە ئیمان. بازاڕی جەهل گەرم و هونەر ساردە ڕەواجی عەسری خەزەفە حەیفە گەوهەر بێنینە مەیدان هەر یەک پەلی فەرزەندەی دەژی شیعری حەریقی تۆ بۆچی لە کیس خۆتی ئەدەی موشتەری نادان.